ئەو ژمارانە چیە ژیر یەڵە دەی ئێستا پێمان برێ زوو. ژمارەی چ؟ ئەو ژمارانە چیە دەبینم مێشکم تەقی دەناو مێشکم ئەو ژمارانە لێک دەداتەوە. ئەو ژمارانە ژمارەی view ی channel ەکەتە بۆ دابەزیوە هۆکاری ئەو ژمارانە چیە کورە زوو ژیر هۆکارەکەی چیە پێمان بڵێ. کورە چوزانم وەڵی مەقسەدم بوو شتی جیاواز بکەم بەقورعان ویستم ڤیدیۆی جوان بڵاو بکەمەوە بەس کاکە بڕۆ لەو مندارە دە سالانە بپرسە ئەوان ئەوان زان جواب بدەنەوە باشە. ئەو ژمارانە جێگەی قبوڵ نیە channel ەکەت active ی وێرانتر دەکەین لۆ PUBG نا کورە ها لۆ Fortnite ناکەی لۆ gameplay Minecraft دانانێی ئەو ژمارانە چیە؟ گەورەم بەقورعان تەنیا مەبەستم ئەوە بوو شتێکی جیاواز بکەم مەبەستم شتێکی خراپ نەبوو. ئاخ ئەو ژمارانە لە مێشکم دەربین تکایە بەسە کەسێک یارمەتیم دا. عیلاجت دەکەین ڕا عیلاجت دەکەین با ڤیدیۆ تەواو بی. like subscribe تکایە لە بیرنەکەن باشە ئەگەر دەیکوژم. پارچە پارچەی دەکەم. کاتەک منداڵ بووم نەمدەزانی لۆ چ حەز لەو یاریە تەقەکەرەکان دەکەم ئایا لەبەرئەوەیە خەڵکی بکوژی یانیش لەبەرئەوەیە گرافیکیان جوانە بەردەوام یاریەکانی Call of Duty World at War Medal of Honor یاریە جەنگیەکان Battlefield و چەندانی دیکەم دەکرد بەڵام لە کۆتایی ڕۆژەکە هەر نەمدەزانی لەبەر چ دەبی عاشقی ئەو جۆرە یاریانە بم دواتر Call of Duty Ghosts بڵاو بووە ئەو یاریەم کرد لە خۆم پرسی باشە بۆ ئەو یاریەم بەدڵ نییە هۆکارەکە چیە؟ یاری Call of Duty Black Ops سێ، Modern Warfare سێ و لە هەمووی خراپتر و ئیزعاجتر یاری Call of Duty Advanced Warfare و Infinite Warfare. ئەو یاریانە وەکو dog shit ە لەلای زۆربەی gamer انی Call of Duty. بەڵام من هەر دەمپرسی باشە خودایە لۆ ئەو یاریانەم بە دڵ بوو بەڵام ئەوانە بە دڵ نییە هۆکارەکە چییە؟ هەر هەمووی هەر تەقەکردن نییە دی؟ هەر هەمووی شەڕکردن نییە؟ کوشتنی ئەو نەفەرە بێ مانایە نییە کە غار دەدەن بۆ ئەوەی تەنیا تەقەیان لێ بکەی؟ دوایەوە بەر بوومەوە سەرم زۆر بە خراپی بە عاردی کەت هەستامەوە گۆتم okay زۆر باشە کەواتە کێشەکە لەوەیە کە ئەو یاریانە چیرۆکەکانیان باش نییە بەڵام ئەو یاریانە چیرۆکەکانیان باش کاتە مەسەلەکان هەموو چیرۆک بوو نە gameplay بوو نە جوانی جیهانەکە بوو نە گرافیک بوو نە میوزیک بوو بەڵکو تەنیا و تەنیا چیرۆکیان باشتر چیرۆکەکانیان قورس نییە کارکتەرەکان نایاب نین کەسایەتیان لە ڕووی کێش و قورساییەوە سەنگ نییە وا ناکەن gamer ئەوانیان بەلاوە گرینگ بی بۆیە شتێک گەیشتم و تازە دەزانم کە هۆکارەکە تەنیا و تەنیا چیڕۆکە. بۆیەش لە چەند ڕۆژی ڕابردوو هەڵسام PC ەکەی خۆم پێکرد یاری Call of Duty Black Ops 1 کڕیم بە دە دۆلار گوتم یاریەکەی تەواو دەکەم یاریەکەم تەواو کرد ئێستا دەتوانم بڵێم یاری Call of Duty Black Ops 1 باشترین و خۆشترین و نایابترین چیڕۆکی campaign ی هەیە لەناو سەرجەم یارییە کانی Call of Duty بەگشتی بۆیە من ئەوڕۆ دەڵێم سوپاس یاری Call of Duty Black Ops 1 با دەست پێ بکەین. کاتێک دەست بە یاریەکە دەکەیت لەسەر کورسێکی لێکۆڵینەوە دانیشتی بە ناوی کەسێک کە ناوی ئالێکس مەیسنە ئەو یاریە هەر لە سەرەتاوە وا لە gamer دەکە بەدوای ئەو نهێنیە بکەوێت کە ئەو ژمارانە چییە تا لە کۆتاییەکەی بۆ gamer و مەیسن و ئەو دوو کارەکتەر نەناسراوەش ڕوون بێتەوە کە چییە واتە تا کۆتایی نازانین مەیسن لەناو مێشکی خۆی دەچێتەوە ڕابردوو دەچێتەوە وڵاتی کیوبا لە ساڵی 1961 لە سەرەتای دروستبوونی جەنگی سارد مەیسن لەگەڵ فرانک وودز لەگەڵ جۆزف بۆمن بەیەکەوە لەلایەن حکوومەتی ئەمریکاوە ڕاسپێردراون بۆ کوشتنی کاسترۆ دیکتاتۆری ئەو وڵاتە وەکو gamer وتم ئەوەیە یاری Call of Duty ئەوەیە چیڕۆک غیرەتی هەیە سەرکردەیەکی جیهانی ڕاستەقینە لەناو یاریەک بکوژی جا بزەبت لەگەڵ وودز و بۆمن کاسترۆی لە ژووری مینگا مینگای دەدۆزیەوە لە یەکێک لە مەکانی خۆی ئیشی مینگا مینگای دەکەن بەڵام ئەتوو گولە چێ تەقێنی لە نیوچەوانی کاسترۆی دەدەی لێرەوە دەمگۆ ئافەرین یاری Call of Duty ئافەرین غیرەتتان هەیە ئەوها بن لە هیچ یاریەک لە هیچ شتێک مەترسن بیکەن بۆیە خۆشەویستان بۆ بەدیار کەوت ئەو یاریە balls ی هەیە balls ەکانی ئەوەندە گەورەیە کە لە هیچ شتێک ناترسێ دەبی بە عارەبانەی balls ەکانی ڕاکێشی هەرچەندە زۆری پێناچی مەیسن بۆ پاراستنی وودس و بۆمنی هاوکاری خۆی دەکاتە قوربانی و مەیسن لەلایەن جەنەڕاڵێکی ڕووسی بە ناوی نیکاتا دڕاگۆڤیچ دەستگیر دەکرێت. وەکو gamer دەبینین کەوا کاسترۆ هەر زیندووە، ئەو کەسەی لە ژووری مینگا مینگایەکەی کوشتمان کۆپیەکی کاسترۆ بوو. جا لەوانەیە برێن ئەو یاریە ناخۆش دەبی، بەڵام من لێرەوە یاریەکەم زیاتر بەدڵ بوو، چونکە ئەو ڕووداوەش ڕووداوی ڕاستەقینەیە، زۆرینەی دیکتاتۆر و سەرۆکە گەورەکانی جیهان نەفەرێکی کۆپی خۆیان هەیە، تاوەکو لە ژووری مینگا مینگا ئەگە بگیرێن دەکوژرێن، بەڵام ئەوان نینە بەڕاستی لە خۆیان دەرێ خەریکی کێشانی جگەرینە. دڕاگۆڤیچ مەیسنی دەستگیر کرد دەیباتە ناو بەندیخانەیەک بە ناوی گوڵاگ ئەو گوڵاگەیە کە لەناو Warzone ی هەیە ئەو کەسانی تەمەنیان دە ساڵە نازان ئەوە مەعلوماتێکی نوێ فێر بوون ئەو بەندیخانەیە بە ناوی ڤەکوتا گوڵاگە چەند ساڵێک تێپەڕ دەبێ مەیسن لەگەڵ پیاوێکی ئازادیخوازی بە ناوی ڤیکتۆر ڕێزنۆف دەبێتە هاوڕێ هاوڕێیان ڕێزنۆف هەیکەلی ئەو چیڕۆکەیە. ئەو کارەکتەرە ئەوەندە پڕ کەسایەتیە، پڕ مەعریفەتە، ئەوەندە پڕ کتێبە، حەزم دەکرد تا کۆتایی قسەم لەبۆ بکا. مەیسن و ڕێزنۆف بە سەرکەوتوویی لە سجنی ڤەکوتا گوڵاگ دەتوانن لە ڕێگەی خۆپیشاندانەوە ڕزگاریان بێت. لەو کاتەوە ڕێزنۆف. پێم وایە جوانترین قسەی ناو ئەو یاریە دەکا. مەیسن دەڵێ، ڕێزنۆف، گەر ئەو دەرگایە بکەیتەوە هەموو خەڵکە دەمرن. ڕێزنۆفیش دەڵێ، مەیسن، ئازادی بەبێ قوربانی نابێ. ئێمەی ڕووسەکان لە هەمووان باشتر ئەو شتە دەزانین. گەر هەندێک شارەزایی مێژوویت هەبی، دەزانی کەوا لەیەکێ لە جەنگەکان 20 ملیۆن سەربازی ڕووسی گیانیان لەدەستدا. واتە ئەو قسەی ڕێزنۆف دەکا ڕاستیە. بۆیەش یاریەکە زیاتر لەلات گرینگتر دەبی لەبەرئەوەی سەنگێکی ڕاستەقینەیی مێژوویی هەیە کە ئەگەر تۆزێک شارەزا بی زیاتر یاریەکەت لەلا خۆشەویستر دەبی و قورسایی ئەو قسانە زیاتر دەبی. لۆیەش دەلێم زۆر ئافەریم لۆ Call of Duty لۆ ئەوەی گرینگی بە مێژوو دەدا. دواتر لە کاتی ڕزگاربوونی مەیسنۆف، ڕێزنۆف خۆی دەکاتە قوربانی بۆ ئەوەی هاوڕێیەکەی خۆی مەیسن ڕزگاری. دوای مانگێک مەیسن دەچێتەوە پنتاگۆن کە وەزارەتی بەرگری ئەمریکایە، لەوێ لەلایەن جەیسن هەدسن، یەکێکی دیکە لە کاراکتەرە هەرە جوان و گرنگەکانی ناو ئەو یارییە، یاوەری دەکرێت بۆ ئەوەی سەرۆکی ئەمریکا ببینێ. سەرۆکەکەش کێیە؟ جۆن ئێف goddamn کەنەدییە. وەکو gamer ێک زۆر دڵخۆش بووم بە بینینی کەنەدی. دووبارە یارییەکە قیمەتی مێژوویی بە چیرۆکەکە دا. کەنەدی بە مەیسن دەڵێ، تۆ تاکە کەسی بتوانی دڕاگۆڤیچمان لەبۆ بکوژی، بۆیەش دەبێ ئەو کارە بۆ نیشتیمانەکەی خۆت بکەی بەڵام مەیسن لە مێشکی خۆی دەمانچەیەکی لەدەستە دەیەوێت سەرۆکی ئەمریکا بکوژی God damn کەنەدی بکوژی بەڵام ئەوە تەنیا نیگایەک بۆ ڕاستی نیە بەڵام دێینەوە سەر ئەو مەوزوعەی هەتا کۆتایی ئەگرم بە دواتر بۆ ئەوەی شوێنی دڕاگۆڤیچ بدۆزنەوە مەیسن لەگەڵ وودس و هەدسن بەیەکەوە دەچنە شەڕی ڤێتنام لە ساڵی 1968 بەڵام لەوێ مەیسن لە جیاتی ئەوەی دڕاگۆڤیچی بدۆزتەوە کێ دەدۆزتەوە My man ڕێزنۆف زۆر دڵخۆش بووم بە بینینت مستەر کاک بەڕێز زۆر بەڕێز ڕێزدار ڕێزنۆف. ڕێزنۆف چە قسەیەکی دەکات دەڵێت دڕاگۆڤیچ، کراڤچینکۆ، ستاینەر دەبێ بمرن. وەکو gamer جارێ نازانی ئەو ناوانە کێنە جگە لە دراگۆڤیچی نەبی کە ئەو کەسە بوو ئەمەی دەستگیر کرد. دوای ئەوەی ڕێزنۆف یارمەتی مەیسن دەدا لەو ڤێتنامەش ڕزگاری دەبی. وودسیش بزر دەبی نازانین زیندیە یان زیندی نیە دەبی چاوەڕێکەی لە بۆ گەمەچ کە. دوای gamer دێتەوە timeline ی ئێستا زەمەنی ئێستا. لە ژووری لێکۆڵینەوەکەیە. مەیسن هێشتا نازانێ ئەو ژمارانە چییە، نەناسراوەکەش دەڵێ ئەو ژمارانە پەخشی ڕاستەوخۆیە مەیسن، بەڵام ئەو پەخشە مانای چییە؟ لە کوێیە؟ Where is the broadcast مەیسن؟ مەیسن نازانێ، بۆیە دەچێتەوە ڕابردووی خۆی. ئەمجارە لەگەڵ ڕێزنۆڤ دەیانەوێت دکتۆر ستاینەر بکوژن یاخود شتاینەر. لەبەرئەوەی دکتۆر ستاینەر یاخود شتاینەر ئەو کەسەیە چەکی گازی خنکێنەری نۆڤا شەشی دروست کرد کە ئەمریکا دەیەوێت لەناوی ببات، بەڵام دراگۆڤیچ و کراڤچینکۆ و ستاینەر دەیانەوێت بەو چەکەی لە ئەمریکای بدەن. لە هەمان کات هەدسن و تیمەکەیان دەیانەوێت دکتۆر ستاینەر بدۆزنەوە، بەڵام تاوەکو نهێنی ئەو چەکە ئاشکرا بکەن بۆ ئەوەی گەر لە ئەمریکا بێ ئەو چەکە بتوانن چۆن پوسەڵی بکەنەوە. بەڵام لە هەمان کاتیش لە لای مەیسن و ڕێزنۆڤ دەیانەوێت دکتۆر ستاینەر ببینن و بیکوژن کە ئەمریکاش نایەوێت ئەو کابرایە بمری. مەیسن و ڕێزنۆڤ ستاینەر دەدۆزنەوە و ڕێزنۆڤ بەڵێن دەدات تۆڵەی خۆی لە ستاینەر دەکاتەوە. لەبەرئەوەی کاتی خۆی بەو گازە خنکێرە نۆڤا شەشەی لە جەنگی جیهانی دووەم ڕێزنۆڤ هاوکارەکانی خۆی یاخود هاوڕێکانی خۆی لەدەست داوە کە ستاینەر بە یارمەتی دڕاگۆڤیچ و کرەڤچینکۆ ئەو کارەی ئەنجام داوە لۆیەش ڕێزنۆڤ بەردەوام بە مەیسن دەڵێ ستاینەر، دراگۆڤیچ، کراڤچینکۆ دەبێ بکوژێت. ڕێزنۆف ستاینەر دەکوژێت. دێینەوە timeline ی ئێستا. لە مەیسنی دەپرسن ئەو ژمارانە چییە، مەیسن هەر بیری نایەتەوە. تا هەدسن دەرگای ژووری لێکۆڵینەوەکە دەکاتەوە دێتە ژوورەوە دەڵێت کاتمان نەما. بۆمان بەدیار دەکەوێ کە ئەو کەسە نەناسراوە دەمەکە قسەمان لەگەڵ دەکا هەدسنە، لێکۆڵینەوەی لەگەڵ ئێمە دەکرد. هەدسن دەڵێ بەس پێم برێ مەیسن تۆ ستاینەرت کوشت. ئیشمان پێ بوو. دنیا خەریکە وێران دەبی. کاتمان نەماوە. مەیسنیش بە شڵەژاوی دەڵێ ئەمن نەمکوشتیە، ڕێزنۆف کوشتی. هەدسنیش دەڵێ من تۆم دیت کە تۆ ستاینەرت کوشت. ڕێزنۆف چەندین ساڵە مردیە، باش دەکەی تۆ. ئەمنیش گوتم what؟ یەعنی چەند لەمێژ ڕێزنۆف مردیە؟ ئەدی ڕێزنۆفمان لەگەر نەبوو؟ چیە مەسەلە یەکێک تێم گەیەنی. توشی شۆک بووم هەدسن مەیسنی دیت کە ستاینەر دەکوژێ کەواتە ڕێزنۆف چەند لەمێژە مردیە بەڵام ئەو کارگەری لەسەر مەیسن هەبووە ئەجندای خۆی لەناو مێشکی مەیسنی جێبەجێ کردیە دواتر لۆمان بەدیار دەکەوێ کاتێک مەیسن لەناو سجنی ڤۆرکوتا کوڵاک لەوێ لەلایەن دڕاگۆڤیچ و کراڤجینکۆ و ستاینەر لەوێ لێکۆڵینەوەیان لەسەر عەقڵ و مێشکی کردیە، مێشکیان هاک کردیە، ئەو ژمارەیانەیان لەناو مێشکی دانایە تاوەکو بتوانن وەکو سەربازی نوستوو لە ئەمریکا بەکاری بێنن، بینێرنەوە ئەمریکا، ئەوان کۆنترۆڵی بکەن و گازی نۆڤا شەشی پێ بڵاو بکەنەوە و شتەکی دیکەش بە مەیسنی بکەن کە ئاخیری ئەو ڤیدیۆیە پێتان دەڵێم ئەو شتە چیە کە زۆر زۆر ڕاقی بوو مێشکم تەقیەوە ئەو شتانە بۆ ئاشکرا بوو وەڵای وتم ئافەرین Call of Duty غیرەتتان هەیە ئەوە چیڕۆکە ئەوە شێوازی گێرانەوەی چیڕۆکە بەڕاستی. ئەوەیە surprise. دواتر مەیسن لە کۆتاییدا عەقرە هاککراوەکەی خۆی بەکارهینا، دەڵێ ئەو ژمارانە لەلایەن کەشتییەکەوە پەخش دەکرێ لە دەریای کوبا و ئەمریکایە. لە ئەرکێکی کۆتایی ناوازەی Call of Duty یانی مەیسن و هەدسن بەیەکەوە دەچنە سەر کەشتییەکە، پەخشەکە ڕادەگرن و کاکم دراگۆڤیچ دەدۆزنەوە دەشیکوژن. کۆتاییەکی خۆشی ناوازە، بە سەرکەوتوویی ئەمریکا کۆتایی هات. شتێکی Call of Duty یانە، بەڵام نەخێر ئەو یاریە بەو شێوازە نییە، چونکە ئەو یاریە غیرەتی بەقەدەر چیای هیمالایا بەرزە، دیمەنی ڕاستەقینەی ژیانی ڕاستی کوشتنی سەرۆکی ئەمریکا جۆن ئێف goddamn کەنەدی نیشان دەدا، لەگەڵ دیمەنەکەش کێ نیشان دەدا؟ مەیسن! ئەگەر ئەو مێژووە شارەزابی، بیردۆزەیەک هەیە دەڵێن دوو تەقەکەر تەقەیان لە جۆن ئێف goddamn کەنەدی کردیە، جا ئەو یاریە بە من دەڵێ تەقەکەرەکەی دیکە مەیسنە، کەواتە لە کۆتاییدا ڕووسەکان توانیان مێشکی مەیسنی بەکاربینن جۆن ئێف goddamn کەنەدی پێ بکوژن. ئافەرین Call of Duty غیرەتتان ماچ دەکەم بۆڵزتان گەورەیە بە قورعان لێرە ئەوە یاریە ئەوە چیڕۆکە. چیڕۆکی Call of Duty Black Ops 1 باشترین و خۆشترین و جوانترین کامپەینی چیرۆکە لە ناو سەرجەم یاریەکانی Call of Duty ئەو کاتە بوو کەوا Activision Treyarch بۆڵزیان هەبوو غیرەتیان هەبوو دەیانتوانی شتی جیاواز جیانە دایەک سەرکردە جیانە دا هیچ ڕووداوێکی ڕاستەقینە دایان گێڕاوە نیشانیان دەدا. mode ی ئۆنلاین ئەو یاریە multiplayer ەکەی بە هەمان شێوە ناوازە بوو ماپەکانی نوێ بوون ناوازەن بچوک بوون چەکەکان هەروەها mode ی زۆمبیەکان زۆر خۆش بوو لەناو پێنتاگۆن دەتوانی شەڕ بکەیت بە سەرۆکی ئەمریکا جوانە ئافەرین mode ی multiplayer و زۆمبیەکەشم زۆر زۆر بەدڵە لۆیەش دەرێم زۆر سوپاس Call of Duty بۆ دروستکردنی ئەو ئەزموونە ناوازەیە و چیرۆکە نازدارە و چیرۆکە لەبیر نەکراوە بۆیەش دووبارە دەیڵێمەوە Call of Duty غیرەتی جارانی نەمایە ئێستا ناوێرن شتی لەو شێوازە زەقە ڕاقیە دروست بکەن کە دنیای پێ توڕە بکەن چونکە ئەو یاریانە dog shit. سوپاس لە بۆنگۆش سەیری ئەو ڤیدیۆتان کرد تکا دەکەم دوگمەی ڵایک دابگری subscribe ی channel ەکەم بکە ڤیدیۆ لە جوان لەو شێواز دروست دەکەم ئەوڕۆ لێ بە دەقی جوان ڤیدیۆکە بکرد ویستم تقریبا بتوانم بڵێم یەکێ لە جوانترین ڤیدیۆەکانی خۆم دروست بکەم نەمیست هیچ غەڵەتێک بکەم و هەش لاپەڕەشە لەبەرکردنی هەش لاپەڕی وشی امتحانی لێ دەی مەکتەبێ ناتەمەش لاپەڕی هەر لەبەکەم نامی غەڵەت کەم دەمێ هەموو شتەکان بە درینگۆ بۆیە comment بنووسە ڵایک بکە subscribe بکە ڤیدیۆکە share بکە ئەگەر نا توڕە دەبم ها لۆ لایک ناکورێت هەتا کەنجی نیە یعنی بە تا کەنجی نیە قسەتان لۆ بکەم چیۆ ڤیدیۆ بەدر نیە کەیف بەژیر نیە لۆ کەیف بەژیر نیە چم لێ کردی لە ڤیدیۆی جوانتر ها لۆ من دەنووسی وڵا ژیر ژیر لە تووەوە نمایە وچ جاران وڵا نازانم ڤیدیۆ دروست کەی چیۆ ساردیەوە یان هیچت پێ نمایە ئەمە ناتان ڤیدیۆی ئەم ڕۆژێ وا دروست کەم ئەم ڕۆژێ ڤیدیۆی وا دروست کەم کاریگەری نابی ئەومە قسەی لە چێ بینم ئەو خۆم دووبارە ناکەم ئەم ڕۆژێ عەسەب بەشەری عەسەبی دەکەن عەسەبی ئەنگۆ ها زۆر عەسەبی دەکەن خۆش نای عەسەبی مەکە ما لایک کە subscribe کە خواحافیز.